ناردنەوەی ئەو گۆرانیە یەکەمین جار من ناردبووم بەجێی هێشتم. وەک ئەو کۆترەی بیگرن و بە هەمان ئەو پووشانەی کۆی کردبوونەوە بۆ هێلانە بیبرژێنن. تامێکی دیاری بۆ میوەیەکی نادیار و بە غوباری گێڕانەوەم نالەرزیت. چەند لە دنیا دەچیت هەر پێش دەکەویت بەڵام ئاوڕ نادەیتەوە. چەند لە شێتییەوە نزیکم. پێم ناخۆشە بچیتە سەربان و تانکی ئاوەکە پڕ کەیت. بچیتە سەر ئەزمڕ و چای خەڵووز بخۆیتەوە. لەو بەرزاییە خودا جوانیت ببینێ بۆ خۆیت دەباتەوە. تۆ هەبیت ئاژاوەی دنیا نامێنێ. بەندیخانەکان دەبنە دایەنگە. تاوانبارەکان بە دەنکە شقارتە پیکابی بچووک بۆ منداڵە هەژارەکان دروست دەکەن. جنێوەکان لە فەرهەنگی خاڵدا دەسڕێنەوە. قەسابەکان تا ماون بۆ ئەوە دەگرین لەبری چەقۆ گیتاریان هەڵنەگرتووە. ئەوانەی ئێواران بەدەم ڕێوە پاقلە دەخۆن، توێکڵەکە دەخەنە گیرفانیانەوە. هەموو ئەوانەی ماسیان برژاندووە داوای لێبوردن دەکەن. تۆ لەسەرتە ڕۆژانە جارێک پیاسە بکەیت. پێڵاوەکانت داکەنە و بە پێخواسی بگەڕێ، ڕێگا قیرتاوکراوەکان دەبنە پسکویتی بە قاوە. ڕێگا خۆڵەکان بەوەوە دەنازن گوایە ئەسڵت قوڕە و بە خزمایەتێکی دوور پێت دەگەنەوە. سڵاوت لە هەرکێ کرد، چاوەڕێی وەڵام مەبە، چونکە ئەوەی تۆ ببینێ باشە. بە غەمزەیەک عەموودەکانی سەر جادە کونکونکە دەبنە شمشاڵ، بتڵە ئاوە مەعدەنییەکانی سەر شۆستە بە پۆزەوە خۆیان بە کانی دەزانن. دڵی ئەو درەختانە ڕابگرە بە ناوی جوانکردنی شارەوە لە باخچە دایان بڕیون. تۆ لەسەرتە هەفتەی جارێک بچیتە چێشتخانە، میوانەکان مینیۆی جەستەی ببن لە خۆیانەوە تێر بخۆن. مەمکی مەحشی بە شیر و هەنجوین، سنگی بە خاڵ وەک نانی بە کونجی، پەنجەی پێچراو وەک گەڵای مێو، گەردنی تەڕ بە ئاوی شووتی، تکەی تەنووری تەماشا و سووپی سووری سووراو و شیلەی مەیلەوسوێری ئارەقی چاڵی چەناگەت بخۆنەوە. تۆ لەسەرتە ڕۆژی جارێک بچێتە نەخۆشخانەی فیرکاری، نەخۆشەکان ماچکە چاک دەبنەوە، برۆت لە شێوەی لا گرژ کە، مردن لەو ناوە نامێنێ. سەرێکی ژێر پردەکە بدە و پەتی پێی ئەو قازانە بپچڕێنە، سپێتی باڵیان لە ڕۆحت و خرپنیان لە قۆڵ و باسکت خواستووە. دەرگای قەفەسی مریشکەکان بکەوە با بتبینن دوا نیازی بەر لە سەربڕینیان بێتە دی. ئازیزانم ئەو کاتەتان شاد. زۆر خۆشحاڵم جارێکی تریش لە بەرنامەی مۆمێکی بەر هەتاو بەیەکتر دەگەینەوە. ڕاستی ئەم بەرنامەیە زۆر تایبەتە بە شەخسی بۆ من و دڵنیاشم بۆ ئێوە وەکو گوێگر و وەکو بینەر و کە کەسێکی ئازیزە هەم هاوڕێمە هەم خوشکمە هەم بەیەکەوە کارمان کردووە ئەویش خاتوو گوڵاڵە عوسمان. بەخێر بێی خاتوو زۆر سپاس کاک تەواو گیان سپاست دەکەم بەڕێز خۆتان گەورەن سپاستان دەکەم بژین. خاتوو گوڵاڵە لە بنکەی گەلاوێژ بەیەکەوە کارمان کردووە. بەڵێ لە بنکەی گەلاوێژ بەیەکەوە بووین. هاوڕێ بووینە. هاوڕێ بووینە خوشک و برا بووینە. خوشک و برا بووینە. ناسراو بووینە و هاوپیشەش بووین هەردووکمان شیعر و. ئۆی خۆشحاڵم. سپاست دەکەم بژین. ناسینی تۆ بۆ من جێگەی شانازییە. سپاست دەکەم بەڕێزی مەمنوونم. یاخۆ بەخێر بێی. زۆر سپاست دەکەم. من هەر هەست دەکەم وەکوو ڕەفیقانە قسە بکەین و ئەوانە. بە تەئکید با قسە بکەین. یەکەم. یەکەم با باسی ئەوە بکەم با بینەرانیش ئەوە بزانن کە چۆن هۆگری خوێندنەوە بووی، چۆن هۆگری نووسین بووی، لە ماڵتان نووسەر هەبوو، خوێنەر هەبوو، ژینگەکەیم بۆ باس کەی، ژینگەی حەزی ئەدەبیاتت. ئەتوانم بڵێم یەکەم جار هەموو کەسێک لە ناخی خۆیا لە دڵی خۆیا هەموو شتێک لە مناڵیەوە دەست پێ ئەکات. بۆ هەموو کەسێک بەلای منەوە وایە. لە ماڵی ئێمە ئەتوانم بڵێم بەس کتێبی قانع هەبووە. خۆتان پێنجوێنین؟ خۆمان پێنجوێنین بە ئەسڵ، بەس من لەم شارە لە دایک بووم، هەم خۆم بە پێنجوێنی ئەزانم و هەم خۆشم بە یانی من لەو بەینەیام سلێمانی ئەزانم. من هەر لە مناڵیەوە یانی ها حەزم لە ئەو شعرانەی مامۆستا پێی ئەیان خێرا بۆم لەبەر ئەکرا. لە بابەتە ئەدەبیەکانا باشتر بووم، زووتر حەزم بە خوێندنەوە کرد، زووتر تێکەڵاوی نووسین و خوێندنەوە بووم. هەستمە کرد خولیایەک، حەزێک، ئارەزوویەک، توانایەک لە منا هەیە بنووسم. ڕۆژێک لە ڕۆژان لە مناڵیا کە بە خۆمەوە من ڕۆژێک ئەنووسم، لە دڵەوە پێکەنینمە هات، چونکە ئێمە کەسایەتی ئێمە وا ترسێنراوە، وا بچووک کراوەتەوە، هەمیشە تۆ لەوە ئەترسی گاڵتەت پێ بکرێ. شتەکانت وا لێ ئەکرد لە ناو خۆتا عالەمەکەت گەورە ئەکرد تا زەمەنێک یەیتە سەرەوەی توزێک گەورە بیت و دەرەقەتی ئەوەیت بەشی ئەواکەی جەنگ بۆ ئەوە بکەی خۆت یەکلایی کەیتەوە بگەیتە ئاستێ بزانی ئایا ئەتوانی بنووسی ئایا تۆ ئەو بەهرەی نووسینت هەیە نووسین پرۆسەیەکی ئاسان نییە و پرۆسەیەکی زۆر قورسە و زۆر گەورەشە هەموومان ناتوانین بە خۆمان بڵێین نووسەر هەموو زەمەنێکیش ناتوانی بڵێی من ئەنووسم چونکە نووسین خۆی دێت یەخەت ئەگرێت. لەو زەمەنەیا ئیتر من ئەو کتێبانەی بە دەستم کەوتن، قانع، مفتی، وەرگێڕانەکان ئەوانەی بە کوردی بوو هەموویم خوێندەوە. وردە وردە لەگەڵ مەکتەبا هاتم هاتم وردە وردە بنکەی گەلاوێژ لە 2003 خوا عەفوی کا عیرفان ئەحمەدیان لەگەڵ بوو کاتە هاتن زۆر بەداخەوە. ئەو پیاوە نازدارە. زۆر بەداخەوە ئەوان ئەو کاتە هاتن فستیڤاڵێکیان لە پێنجوێن کرد منیش ئەو کاتە هەر دانیشتوی ئەوێ بووم لێ بووم دەمێک بوو چیرۆکێکم هەبوو نەمزانی چی تیا دەرکەم نووسی بووم هەستێکی وام هەبوو حەزم هەبوو شوێن ئەوە کەوتبووم دائیمەن گێڕانەوە بۆ ئافرەت چیرۆک بۆ ئافرەت زۆر تایبەترە یانی ئافرەت ئەو لایەنەی هەیە. دام نابوو. حەتا وانی ئیزافەتەن بۆ قسەکەشت حەتا وانی نەخیندەواریشن یانی مەسەلەن داپیرە بۆ ئەولادەکانی عادەتەن چیرۆک خوێندنەوە تایبەتە بە بە عونسوری ژن. ڕێک وایە منیش ڕێک ئەوە لە منا زۆر زەق بوویەوە هەرچەند عەقڵی تەمەنی ئەو زەمەنەی من بەشی ئەوەی ناکرد من ئەوە یەکلایی بکەمەوە بەس هەر وتم با ئەو ترسە لە خۆما دەرکەمە دەرەوە ئەو شەوە قەت بیرم ناچێتەوە ماباتی خوشکم ئەو زۆر زۆر باشە لە زمانە. لە تۆ گەورەترە؟ ئەو لە من مناڵترە. مناڵترە. بەس هەردووکمان بەیەکەوە وتم ماباد بنکەی گەلاوێژ یان ئەم هەفتەیە زۆر حەزەکەم چیرۆکێک بخوێنمەوە ئەم چیرۆکە بۆ بە هەردووکمان چیرۆکێکی لێ دەرنەکەین وتی نا عەیبە وا مەڵێ بە هەردووکمان نا تۆ چیرۆکەکە داڕێژە من هەڵی زمانەوانی و ڕەنووسەکەیت بۆ هەڵە ڕاست ئەکەمەوە بەڵێ پێداچوونەوەت بۆ ئەکەم بەهەرحاڵ بە هەر جۆرێ بوو تا بەیانی نەخەوتین. بەیانی بنکەی سێ دوو ڕۆژ دوای ئەوە بنکەی گەلاوێژ هاتن فستیڤاڵێکیان کرد بەس لە پێش بڕکێ نەبوو یعنی هەر بەشداری کردن بوو من تازە کاک عیرفانم لێ ناسی ئاکۆ کەریم مەعروف لێ بوو ئەو کاتە فەرەدون پێنجوێنی لێ بوو عەلی پێنجوێنی لێ بوو کاک مەلا بەختیار خۆی هات زۆر زۆر ترس و شڵەژانم هەبوو وتی ئەوانەی شعر خوێندنەوە زۆر احتیمامیان زیاتر پێیان بە ئێمەی داماو کە چیرۆکنووس بووین کەمتر احتیمامیان پێی وتیان قەی ناکا دەی بیخوێنەوە منیش یەکەم جارم بوو زۆر شڵەژام چوومە سەرەوە خوێندمەوە کە هاتمە خوارەوە کاک عیرفان خوا عەفوی کا وتی ئافەرین ئەڵی دوای کتێبێک نووسیتە وام زانی دڵم خۆش ئەکا یعنی وام زانی بەس لەبەر دڵی من ئەو قسەیەکە بەس ئەو قسەی ئەو بوو بە بینایەک لە منە یعنی هەستم کرد بەڵێ ببورە عەفوو. هەستم کرد ئەو قسەی ئەو. پاڵپشتێکی باشتر بوو بۆ من یعنی توانام هەبوو. دوای ئەوە چەند فیستیڤاڵێکی کە کرا، چەند شتێکی کە کرا، من هەر بە چیرۆک هەر لەسەر و ڕیتم هەر بەردەوام بووم، هەر هێنام، هەر بەردەوام ئەم خوێندەوە، چونکە تۆ کە بنووسی ناتوانی نەخوێنیتەوە، یعنی کە نەتخوێندەوە ناتوانی بنووسی، یعنی من هەر ئەم خوێندەوە هەستمە کرد تاقەکە لە منە ئەچێتە سەرەوە زۆرتر، یعنی زۆر ئەبێت دێت بۆ من. هەر نووسیم و هەر دوای ئازادی لاوان لە سلێمانی فستیڤاڵێکیان کرد، فستیڤاڵێکی پێشبڕکێیان کرد، شعر و چیرۆک و لێکۆڵینەوە، منیش لەسەر یعنی هینی خۆم حەزم کرد بەشداریم کرد، کە بەشداریم کرد تەسەورم کرد وەرنەگیرە دەقەکەم، دەق زۆر زۆر ڕۆشت بوو، زۆر ترسام بە پێی تەمەن و زەمەنی ئەو کاتەی من زۆر دڵم خۆش بوو، یعنی کە ئەو دەقەی ناوەکان خوێنرایەوە و نەتیجەکە ڕاگەیەنرا زۆر دڵم خۆش بوو کە وتی گوڵاڵا یەکەمە، زۆر زۆر خۆش بوو بۆ من. ئەجا تۆ ڕاستە بە قسەی برای خۆت بکە هەرچی پێتە با بە یەک جار نەیڵێیت. بەڵێ باشە. باشە ببورە. دێینەوە سەر ئەو دێینەوە. مەوزوعانە هەمووی. ئێستا تێکستمان بۆ بخوێنەوە حەز بەسەر دەکەین چاو. گوێمان لێت بێ. بەسەر چاو. تەبعەن ئەگەر بە ئێوە ئامادە هاوکاری بن هاوڕێیانم فەرموو. ئازیزانم. ئا. ئەگەر ئێوە ئامادە بن. لاپەڕەیەکی سپیت تیا جێهێشتووم، ئەم دەقە ئەوە ناوەکەیەتی. لاپەڕەیەکی سپیت تیا جێهێشتووم، تۆ بە من دەبەخشێ و منیش لە ڕیشەوە دەردێنێ. لاپەڕەیەکی سپیت تیا جێهێشتووم، من لە تۆ سەرپشک و تۆش لە من دەربازەکات. لاپەڕەیەکی سپی دیار نییە چەندەمان ڕێگە لە ناو یەکتردا بڕیوە. سپی سپی من لە تۆدا دەچنێتەوە و تۆش لە مندا پەراگندە دەکات. سپی وەک ئەو ساتانەی بۆم ناکرێن بە وشە. سپی وەک خەراباتی ڕۆحم. سپی وەک ئەوەی هیچ تێیدا موتڵەق نییە. لاپەڕەیەکی پەمەییت بە ئاوێنەی ژوورەکەمەوە جێ هێشتبوو. پەمەیی وەک ئەو نامانەی کە دەتنارد و تەنیا دوو بڕگە بوون. بیرت دەکەم. پەمەیی وەک ئەو ساتانەی بۆ نەکردنی ماچێک قیامەتت بەرپا دەکرد و منیش تەنیا پێدەکەنیم. پەمەیی وەک ئەو ساتانەی کە وات دەکرد دەستت بەر دەستم بکەوێ و منیش زۆرم پێ خۆش بوو. پەمەیی وەک ئەو خەونەی تۆم هەبێ و لە ناو تۆشدا خەونێکی ترم هەبێ. پەمەیی وەک ئاونگی سەر گەڵاکان، وەک خەوی بەیانیان. وەک یەکەمین نیگا هەڵم دەداتە بۆشایی تۆوە، لاپەڕەیەکی پەمەیی لە هەموو شتێ دوورم بخاتەوە جگە لە تۆ. لاپەڕەیەکی شینت لەسەر پەنجەرەی ژوورەکەم جێ هێشتبوو. شین چەشنی جێدەمی تەنیایی بە گەردنی شەوەوە. شین وەکوو قۆپچەی یەخەکەم کە پچڕاندت. شین وەکوو تەوقەکەی قژم کە تۆ یەکەم جار ئەوت لێ دەکردەوە. شین وەکوو ئەو ملوانکەیەی کردتە ملم و وتت با نەبی بە چاوی خۆشەویستیمەوە. شین وەکوو خاڵەکەی سەر سنگم کە تۆ هەموو شتێکت لەویەوە دەست پێ دەکرد. شین وەکوو ئەوەی پەرش و بڵاوی ناو بۆشاییەک بین. لاپەڕەیەکی سوورت لە دڵما جێ هێشتووە. نیگەرانییەکانی کچێتیم ئەگرێتە ئاوێنەکە. لاپەڕەیەکی سوور کە تۆ لە مندا هێڵێکی سووریت و سوور وەک سەرکێشییەکانم لە تۆدا کە لە بەردەمتدا سوور سوور دەبوومەوە. سوور وەک ئەو ئێوارانەی بۆ پیاسەکردنێکمان. ئاسمانت دەکرد بە گژی زەویدا. سوور وەک ئەو ساتانەی لەسەر دەستی خۆشەویستیدا خەڵتانی خۆتت کردم. سوورتر لەوەی کە ڕاستەکانم بە هەڵە دادەنا و هەڵەکانیشم بە ڕاست دادەنا. لاپەڕێکی ڕەشت بە دیواری شەوەکاندا بۆ جێهێشتبووم کە وشەکانی ئێسکەکانم دەبڕن. لاپەڕەیەکی ڕەش وەک ئەو دەمانەی زانیم تۆ تەنیا زمانێک و دوو چاو بوویت. لاپەڕەیەکی ڕەش کە یەک وشەیشیم بۆ سپی ناکرێتەوە. لاپەڕەیەکی ڕەش وەک ئەوەی لە خۆتدا واز لە من بێنی. ڕەشتر لەوەی هەر کاتێ بنووسم لە تۆ دەست پێ دەکەم. ڕەشتر لەوەی لە لای تۆوە دەگەڕێمەوە ناو خۆم. ڕەشتر لەوەی هەموو ڕاستییەکانم زانی و کەچی نەگۆڕام. تۆ لە دڵی سادەییما پڕیت لە کێلوونی وشە، منیش وەکوو هەورێکی ئارام ئارام لە خۆمدا باریم. دەستتان خۆش دەست خۆش کاک کاروان دەست خۆش خاتوو لاڵە. زۆر سپاس بژیت ئەمن سپاسەکەم. با تێبینێک بدەم پێتان ناخۆش نەبی. بەڵێ. ئەوە چونکە کاک کاروان خزمتە کە من شعر دەخوێنمەوە ها جوان عەزف ناکا ها ئا ئیتر ئەوە حەقی خۆمانە وانیە؟ ئاخر ئا. حەقی خۆمانە. ئیتر وابزانم هینا هاوسەری خوشکەکەتە. بەڵێ. خوا لە یەکتان بەڵێ نەسێنێ. سپاس دەکەم بەڕێزی کاک سپاس کاروان دەکەم. جێگەی شانازیمانە. بەس ئێمە حەزیشمان هەیە بۆ ئێمەش وا جوان بژەنێ کاکە خۆ ها؟ ئەتوانێت ئەتوانێت غەدر لێوەش نەکات. نا بەس دڵنیا کاروان غەدر دڵنیا ناکات نا نا دڵنیابە. شەر پێ دەفرۆشم لە خۆشەویستیان شەر پێ دەفرۆشم خاتوو گوڵاڵە پرسیارێک لە مێشکم بوو ئەم تێکستە وای کرد پرسیارەکە بگۆڕم. بەڵێ. تێکستیشی جوان بێ برتە و بۆڵە. بێ برتە و بۆڵە. شعری ژنان و شعری گەنجان و ئەوانە پڕە لە پرت و بۆڵە و ناڕازی و دەسەڵاتی هێناوە وەزیری تێکەڵاو کردووە چوزانم شاعیر سەر و پێ دەخوا وەزیر گەندەڵییەکە نیشتیمان فرۆشراوە هی تۆ نا لە پیاسەیەکی فێنکی ئێوارانە چێ. ئەڵێن شاعیر ئاوێنەی سەردەمەکەی خۆیەتی، بەڵام کاتێک تۆ دیسان ئاوێنەی هەستی خۆتی، من ئاوێنەی ئافرەتێتی خۆمم، خۆم داماڵیوە لەو کلتورە تۆخ و لەو هێزە تۆخ و لەو ئەو شتانەی کە زۆر زۆر ئێمەی چەسپاندە و ئێمەی بچووک کردوێتەوە ئێمەی کردوێتەوە سوچێک و بازنگەیەک. هەرچەندە من نەمتوانیوە زۆر ئەوە تێپەڕێنم زۆر تەمەناشەکەم بتوانم فەرەنگەکە تێپەڕاندووە. بەڵێ تێکستێک بۆ تێکستێک کە جیاوازە واتە هەناسەی شعرێک بۆ شعرێکی کە جاری وایە تۆ هەناسەیەکت هەیە پڕ پڕە لە گلەیی و بۆڵە بۆڵ دەردی خۆت ئەڵێی هەناسەیەکیشت هەیە پڕ پڕە لە ناسکی واتە کەسە سپیەکەی ناو ڕۆحی تۆ لەو زەمەنە بە تەواوەتی دەرئەکەوێ کە تۆ مەبەستم شتیش ترە گوێ لە برای خۆ بگرە لە تێکستی کوردی بە تایبەتی تێکستی ئێستا کە دەیخوێنیەوە وەکو ئەوەی هەواڵی تەقینەوەیە بخوێنیەوە لە لە title ی ژێرەوە. ئێمە لەو بارە دەروونیە هەست دەکەم نەیانتوانیوە تێیپەڕێنن بێینە دەرەوە، ڕەنگە شاعیری ئێمە یا نووسەری ئێمە تووشی ئەوە بووبێ نەیتوانیوە ئەو بارە دەروونیە ناخۆشە تێپەڕێنێ، بەڕاستی ئەمە ئاسان نییە بۆ هیچ نووسەرێک ئەمە ئاسان نییە. بەس ئەتۆ توانیت فەرهەنگەکە تێپەڕێنکەی یانی هەستم پێ کرد. هیوادارم توانیبێتم، هەوڵیش ئەدەم بتوانم، یانی هەوڵیش ئەدەم حەزەکەم بگەمە زەمەنێک بهێڵم شیعر لە منا خۆی شیعر بێ نەک من لەناو شیعرا، بەڵێ. نەک من لە ناو شیعرا هەبم چکە کە گوڵاڵە لە ناو شیعرا بوو تۆ ئەم دەقە زەمەنێک جوانە کە خوێندتەوە تۆ وابزانی خۆت نووسیوتە نەک کە خوێندتەوە وابزانی گوڵاڵە ئەم دەقەی نووسیوە ئێستا گوێم لێ بۆ جاری وا بە خەڵک بە شاعری وتە وتێتی ئەو دەقە ئەڵێی من نووسیومە یان ئەبوایە من بمنووسیایە ئەمە ئەمە کەواتە شاعیر هێشتوویەتی دنیابینی ئەو، ڕوئیای ئەو بۆ شیعر هێشتوویەتی بگاتە ئەوەی شیعرەکە ئازاد بێ، شیعرەکەی لەو کۆتوبەندە لێ کردووەتەوە، ئەو کۆتوبەندەی لە شیعرەکە کردووەتەوە، شیعر لەویا خۆی ئازادە. نا ئەو کۆتوبەندە وەکوو هین وایە تۆ بچی مەسەلەن شەربەتێکی پرتەقاڵ دەخۆی fresh، کابرا باسی ئەوە لۆ بکا مەسەلەن سەعات چەند دەخەوی ئێستایە و تێر خەو نەبووە و یانی شەربەتەکەش لێ کاتە قوزەقورت. بە دڵنیاییەوە کاک تەڵعەت خوێندنەوە و دنیابینی شاعیر و. بەس ئەمە وشیاری ناوێی؟ وشیارێکی زیاد لە پێویستی ئەوێت، تۆ شەونخونیی ئەوێت، خوێندنەوەی ئەوێت، هیلاکی ڕاکردن بە دوای ئەوەی کە من بۆ نموونە ئەگە کاتێک دەق ئەنووسم یا بڕیارم ماوە خۆم یەکلایی کرۆتەوە من شاعیر بم، شاعیرانی پێش خۆم بخوێنمەوە، شاعیرانی زەمەنی خۆم بخوێنمەوە، ئەشبێ بزانم قەڵەمە کاڵ و تازە دەرکەوتووەکان ئەوان لە چ ئاستێکا ئەنووسن، یانی من ئاگام لە هەموویان بێ ئنجا من دیسانەوە جارێکی تر ئەگەڕێمەوە بۆ خۆم، ئەو مرۆڤە سپیە پاکەی ناو خۆم کە بەس شیعرە ئەیهێنمە دەرەوە بەرامبەر خۆم دانێم ئەو کاتە من ئەتوانم بیکەم بە دەق و بیخەمە سەر وەرەقە. واتە تۆ مەبەستە تێکست وزە ببەخشێ نەک وزە ببا. ئەبێ وزە ببەخشێ، ئەبێ دنیا جوانەکەی کە کە ئێمە نیمانە، کە ئێمە هاتوهاواری دنیامان بۆی هەیەتی، کە ئێمە وامان لێ هاتووە هەموومان زەلام پیاوێکی نەخوێنار لەو سەرجادەیە بین ئەڵێ مردم سووتام ئاو نییە کارەبا نییە چی ئەم شتە زۆر ناڕەحەت تێپەڕێن لێ بەس ئەبێ بکرێت. ئەمە نەبوویتە مایەی گلەیی ئەو خانمانەی شیعری تۆ دەخوێننەوە کە ئەو بۆڵە بۆڵە ڕەنگ ناداتەوە؟ زۆربەی کات ئەو گلەیی و ئەو قسانە هەبووە بەس من یەک شت دەزانم لە شیعرا شیعر ئەخوێنمەوە شیعر دەق ئەخوێنمەوە دەق ئەنووسم هەقی زەمەن و ئەو قسانەی لە دوام و لە پێش و لەم لاوە کرێ من ئەمەوێ دەق بەرەو پێش بەرم ئەگەر بۆم بکرێ ئەڵبەت ئەگەر بتوانم ڕەنگە بە تەواتی بڵێم من تەواو بە شاعرێکی باشی پێکفێرتی ئەوە ئەوە بەڵام تموحێکی مەشروعت هەیە یانی بەس تموحێکم هەیە ئەتوانم بەس کاک تەڵعەت بڕواتە بێ زۆر هەم دنیابینیەکی زۆر گەورەی ئەوێ هەم شەونخونیەکی زۆری ئەوێ هیلاکبوونێکی زۆری ئەوێ تۆ ڕۆ بچیتە ناو چکە شیعر خۆ دەزانی ڕەهەندێکی یەعنی ها زۆر زۆر چڕ و پڕە قسە زۆر هەڵەگرێ و زۆریشی تایە تۆ خۆت ئەو شتە باش ئەزانیت. دەستەکانت خۆشبی من چێژم لێ بینیوە ئەوانە و هەردوو باری تێدا نەبوو با بۆ ڕوونکەمەوە دوو بار چۆنە شعری ژنان زۆربەی بەداخەوە یان حەق خۆیانە بۆ بەداخەوە خۆیان وایان هەڵبژاردیە ئازادن وەنیە بارێکیان شعری ژنان بارێکیان ئیغرایە بارێکیشیان پەمەییە زۆر پەمەی و زۆر تەنک و پەمەییە بەڵێ. بە هەردوو باریشا زۆر لە سەردەمەکەیان دوورن یان هەم ئیغرایەکە شتێکی کاتیە و هەم پەمەییەکەش ئاوێنەی سەردەمەکەی خۆی نییە. یەک لەحزەش. تۆ چۆن دەتوانی ئەم هێڵە بپارێزی ئەم هێڵە جوانەی کە نە ئیغرا بێ نە ئەبێ بگەڕێیتەوە بۆ خودی کەسێ من بەر جارێکی تر خۆم ئافرەتم جارێکە بەر خودی ئافرەتێتی خۆم کەومەوە بەو دنیابینیەوە کە شعر داوام لێکات و ئەیەوێت واتە تۆ خوێندنەوە بکە بە بەردەوامی پەل بهاوە بۆ هەموو ئەو شاعیرانەی کە نوخبەن شعر من ئێستا زۆربەی کەس بە منی توی زۆر لە دڵم گراناڵێ پێم پێکەنەڵە شعر خوێنیتەوە یانی چی من ناتوانم نابێ شیعر بخوێنم ئەی من تۆ نەخوێنمەوە بۆ نمونە ئەمانەی ئەم سەردەمە هەمووی نەخوێنمەوە بێ زەحمەت بەچی فێری نووسینە بم یعنی ناتوانی تۆ ئەو دەقە ئەبێ من بزانم دنیابینی تەڵعەت تاهیر دنیابینی قوبادی جەلیزادە بۆ شیعر مەسەلەن ڕۆیای ئەوان شیعری ئەوان گەشت لە چ ئاستێکان هەریەکان بە شێوازێک هەیانە بەس دواجار منیش لە ناو ئەم شێوازانەی ئەمانە خۆم دەردێنمەوە خۆمەکەمەوە بە شیعرێکی کە بەڵام ئەو شیعرە من زۆر زۆر پێم خۆشە یەعنی زۆر زۆر یەعنی دڵم زۆر زۆر بەوە خۆشە شعرێکی ئازاد بێ هیوادارم حەز ئەکەم یەعنی بتوانم ئەوە بکەم ئەگەر پڕاوپڕ نەم پێکا بێ شتێکم هەر بۆ هەر کردووە. دەیپێکی مادام ڕوئیاکەت هەبێ مادام بناغەکەت هەبێ مادام target ەکەت هەبێ ئامانجەکەت هەبێ دەی باشە من هەندێک پرسیاری گرنگی ترم ماوە بەڵام حەز دەکەم گوێمان لە تێکستیش تریش بێت. شتێکی هەندێ شتی بچووکم هەیە زۆر زۆر حەز ئەکەم. زۆر. ئەم ڕێکەوتانەم خۆش ناوێت. دەی گوڵانی 2000 و خۆشویستن. پێنجی خەزەڵوەری 2000 و عاشق بوون. یەکی گەڵا ڕێزانی 2000 و جێهێشتن. بیستی ڕەزبەری 2000 و پێکەوە بوون. ئەی یەکەم بەیانی هاوینی ناو باخچەکەی قەراخ شار. هەر زۆر ڕقم لەو بەیانیەیە. بۆچی؟ چونکە هەموو شتێک لەویەوە دەستی پێکرد. من لە تۆ میهرەبانترم. من لە تۆ بەسۆزترم. من لە تۆ ئارامترم. من لە تۆ عاشقترم. من لە تۆ بەوەفاترم. سەرەڕای ئەمانە چاوەڕێم تۆ بانگێشتم بکەی قاوەیەکت لەگەڵ بخۆمەوە. وەرە با دۆستایەتیەکی هەڕەمەکی بکەین. من کەی بمەوێ دەڕۆم و تۆش چەندت بوێ بمێنەرەوە. یاخود ئەگەر من تاڵی قژی جێماوم بە قۆپچەی قەمیسەکەتەوە بینی دڵنیابە هیچ ناڵێم. هەر هیچ ناڵێم. ئەگەر تۆش نەختێ لە من ورد ببیتەوە. دەزانی هەرگیز ڕاستی درێخی نەکردنم لە خۆم ناڵێم لە خۆم ناڵێم هەرگیز ئەو کاتە تێدەگەی هەرگیز هیچ یەکێک بەڕاستی لەگەڵ ئەوی تر کۆ نابێتەوە. تۆ لە خۆت بمپارێزە ئیتر من دەتوانم خۆم لە هەر حەوت ملیارەکەی سەر زەوی بپارێزم. دێمە بەر ئاوێنەکە تۆ پەیدا دەبی. دێمە بەردەمی تۆ خۆم لێ ونەبێ خودایە نازانم بۆ ئەم چاوشارکێ وەک هی جاران خۆش نیە. هەزار ئاخاوتن لە چاوەکانتدا هەیە بە هەر دانەیەکیان من دوولەت دەبم. کەچی تۆ جێگەی یەک لەتیشم ناکەیتەوە. تۆ مرۆڤێکی ترت لە من دروست کرد، بەڵام ئەو خۆشی ناوێیت. هەست دەکەم بووم بە تۆ. لە خۆما نەماوم و نازانم لە کوێم. ئەگەر تۆ هەواڵی من ئەزانی، ئەدرەسەکەم لە واڵەکەی خۆتا بڵاوکەرەوە. دەست خۆش دەست خۆش کاک کارۆ دەست خۆش برادران دەستان خۆش دەست خۆش خاتو گوڵاڵە زۆر سپاس من ئاگام لە تۆ نەما بووی نووسەریش زۆر باش. بەڕاست هیوادارم سپاس دەکەم سپاس دەکەم زۆر چێژم لێ بینی و ئەوانە زۆر سپاس قسەی تۆیە گەیشتن بەم بەم قۆناغەی سەروی ئایدۆلۆژیا سەروی شار سەروی شێوەزار ئازار ئازار یان با بڵێین خۆشی کێشەی بابەتم نییە کە دەگاتە شوێنێک فارسیش پێی جوانە عەرەبیش پێی جوانە ئینگلیزیش پێی جوانە، ئەدەبی ڕاستەقینە لەوێیە. ئەدەبی ڕاست، خوێنەری ڕاستەقینەش لەوێ، ئەوەشی لە شیعر تێگا و دۆستی شیعرە ئەویش لەوێیە. نا ئافەرین دەستەکانت خۆش بی سەرت خۆش. زۆر چێژم لێ بینی و سپاست ئەوانە. دەکەم. ئەمانە شیعری ئاوی پێ دەڵێن یان با بڵێین جاحز کاتی خۆی پێ دەگۆ شیعری ئاوی یانی ئێستا چۆن ئەمە سوهراب دەخوێنینەوە ڕقمان لە زمانی فارسی نابێتەوە. بەڵێ. مەسەلەن موتەنەبی دەخوێنینەوە ڕقمان لە زمانی عەرەبی نابێتەوە. مەسەلەن ئورهان وەلی یا نازم حیکمەت دەخوێنینەوە ڕقمان لە زمانی تورکی نابێتەوە، ئەم جۆرە شیعرە هەر کەسێ بیخوێنێتەوە ڕقی لە زمانی کوردی نابێتەوە. ئەمە گرنگە. بەڵێ. ئەدیبانی ئێمە زۆر جاران بوونەتە هاوتەریبی ئەم ڕقە و پرتە و بۆڵەیە کە یەکێکی غەیرە کورد دەیخوێنێتەوە ڕقی لە زمانەکەش دەبێتەوە. ڕق وایە. وەک چۆن من ئێستا لە شیعری مەسەلەن شیعری حەمید سەعید کە شاعیرێکی گەورە بوو بەڵام بەعسی بوو. شیعری مەسەلەن عەبدولڕەزاق عەبدولواحید کە یەکێکە لە شاعیرە هەرە باشەکانی عەرەب بەڵام بەعسی بوو. من کە شیعرە باشەکەیشم دەخوێندەوە تیایدا تارمەیی ئەنفال و هەڵەبجە و تەمجیدکردنی ئەو حوکمەی کە زوڵمی منی پێکراوە. یان زوڵمم پێکراوە لە ڕێگەی ئەم خیتابەوە، لە ڕێگەی ئەمەوە، یانی عەبدولڕەزاق عەبدولواحید دایمەن میشێل عەفلەقی بە بیرە من دەهینایەوە نەک مەعروف ڕەسافی، نەک بەدر شاکر سەیاب. من کە ئەدۆنیس دەخوێنمەوە موتەنەبیم بیر دەبێتەوە نەک حافز ئەسەد. ئەدەبی کوردی ناکرێ ئەدەبێک بێ کە خوێندتەوە کەسێکت بیرکەوێتەوە کە لە جەلەولا. بۆ هەمیشە کوڕوزانەوە و گریان و بێتاقەتی و ئەو هەموو نەهامەتی و ئەو شتەی کە بە دوای تاکی ئێمەوەیە هەمیشە ڕاستەوخۆی بینە ناو دەقەکانەوە ئەوە زۆر زەرەری لە دەق یاوە یەعنی دەی باشە زۆر بام زۆر. پرسیارەشکە بکەم گرنگتر خەڵک لە شعرەوە دەچێتە چیرۆک. بەڵێ. تۆ لە چیرۆکەوە هاتیە شعر. من بە عەکسی. دەی باشە بۆم باس کە جیاوازی ئەم دوو ژانرە چیە و هەر یەکەی هینەکەی لە کوێیە؟ خۆی بۆ هەر ژانرێکیان بۆ هەر نووسەرێک ئازادە لە کام ژانریانە ئەنووسێ بەڵام جاری وایە نووسەرەکە ئەمن باوەڕم بەو بابەتێک باوەڕم بەو سنوورانە نەماوە. بەڵێ. یانی باوەڕم بە فەرقی بەینی شعر و پەخشان و چیرۆک و سیناریۆ و کورتە فیلم و ئەوانە نەماوە. ئێ. بابەت هەیە، ئیحساس هەیە، نووسین هەیە تۆ بە شیعر دەرەقەتی یەیت. باش. هەشە بە چیرۆک دەرەقەتی یەی. زەمەنێک کە من بۆ نموونە هەموو ڕوئیای من هاواری ئەوەیە کرد چیرۆکێک بنووسم، دەقەکە خۆی هاو لە منا خۆی نووسی. تەواو okay بەجێ مەهێشت. بەڵام زەمەنێکی کە هاتە پێشەوە هەستم کرد نەمتوانیوە چیرۆک جێبێڵم درۆ ناکەم بەڵام ئەو هەناسە شیعرەی کە لە منا هەبوو نەمتوانی ڕایگرم حەزمە کرد جارجارێک هەوڵمەیا ڕای بگرم بەس ڕۆژێک وتم ئەم ڕەفزە بۆ بەم هۆکار چییە بەشکە بتوانم ئەوە بکەم بۆ تاقی نەکەمەوە بۆ تاقی نەکەمەوە یعنی بۆ دایمەن بترسین بۆ دایمەن کێشەمان لە ڕەخنە و لە چی و چیا هەبێت لەبەرەوە هەندێک تەجربەی سەتاییم نووسی تەوان من لەو کەسانم زۆر لەناو خۆمام یعنی پەیوەندیم بڵاو نییە بە حوکمی ئەوەی حەزەکەم جارێ تا بەشیەوەی خۆت تۆکماکەی ئەچیتە دەرەوە لە خۆت تۆزێک لە خۆتا بمێنیتەوە دەوروبەرەکەت بزانێ چی ئەکەیت ببورە تخوا با یەک تۆز ئاو خۆم نا نا قوربان نوشی جان بی. ئێ. بەڵام کاتێ هاتمەوە سەر شیعر هێنامەوە سەرەوەی وتم زانم ئەم هەناسەیە هەناسەیەکی ڕۆتینە اعتیادیە هەر وەکو گەنجێک هەندێک شت بڵێم ئەم وەکو ئەم هەموو کتێبەی کە ئێسا لە چاپخانەیا و ئەم هەموو کتێبەی کە ئێسا ئەکرێ هەروا دەرەچێت بەڵام لە واڵەکەی خۆما تۆزێک شتم بڵاو کردەوە کەسێک هەبوو بە قورعان ئێستش بڕوا بکەن نە ئەزانم کێ نە ناوی ئەزام هیچ نازانم بەس نامێکی دەنگی بۆ ناردبووم نووسی بووی خانم گیان تۆ بە خۆتت نەزانیوە تۆ شاعیریت کە نامەکەم گوێ لێ گرت نامەکە سەوتیش بوو ڕێک پێکەنینم بە قسەکەی و ناهات بە خۆما هات ئەموو من شاعیرم من چەند ساڵە چیرۆک ئەنووسم هەچی چیرۆکی کوردیە خوێنمەوە هەچی نموزجە عالەمە جوانەکان خوێندمەوە کتێبخانەکەم پڕ لە چیرۆکە من هەر یەک پارچە چیرۆکم چۆن ئەتوانم ئەم هەنگاوە بنێم دوو سێ جار گوێم لەو نامەیە گرتەوە و دامنا خۆی یەک شت زۆر گرنگە بۆ ئینسان هەندێک شت دێ لەو زەمەنەیە کە بە تۆیا تێپەڕێ فترێک وازی لێ بێنە بزانە ئەگاتە کوێ بە کوردێکی خۆمان وەک میوەکە بە دارەوە با خۆی بگات هەر هەستم کرد هەر زیاتر قوڵپەیەم یعنی پەڕم لێوانم حەز ئەکەم هەر حەزەکەم هێنا دواجار کە بیرم کردەوە وتم ئێ ڕاست ئەکا بەشکە من شاعیر بم کێ ئەڵێ من شاعیر نیم ئێستاش لەوە ناچێ من ئەو سیقەیەم بە خۆمەوێ بڵێم من شاعیرم ئەوەش زۆر قورسە کاک تەڵعەت ئێمە زۆر بە ئاسانی ڕاکەین کتێب چاپەکەین ڕاکەین خۆمان بە شاعیر زانین هاوار بۆ خۆمان ئەکەین دەڵێن فەرموو فریاکەون ئێمە دەقمان نووسی ئەمە ئەومان کرد بڕوات هەبێ زەمەنێک یاد بیرەکەی تۆڵی بۆ ئەمانەم کرد وانییە کاک تەڵعەت یعنی ئەو شتە زۆر زۆر قورس بوو. زانی مەسەلەی کتێب چاپکردن بە تایبەتی ئێستا ژمارەی کتێب مەسەلەن 70 کتێبم هەیە 80 کتێبم هەیە بەڵێ. خۆی ئەگەر ئەم کەسە بۆ بە ئیمتیازێکی جوان و پێ نا، نا، پێش ئێستا من مەسەلەن برادەرم هەیە مەسەلەن 14 کتێبی هەیە باوەڕت بێ ئەگەر ئەو 14 تێکستی جوان هەڵبژێرێ دەبێتە باشترین کتێب تێک چوار تێکستە 14 تێکستە باشەکەی بەڵێ. وەکو با بڵێین ئاردی ناو دڕک لە نێو ئەو 14 کتێبە ون بووە کەس ئاگای لەو 14 دەقە باشە نییە. تەواو 14 دەقەکەش بەوە فەوتاوە. بەوە فەوتاوە یانی ئەگەر ئەو کەسە مەسەلەن لە یانی بیدای بیداباتە کەسێکی پسپۆر یان کەسێک کە تام لە ئەدەب دەکا ئەو 14 تێکستە بە تاقی تەنیای نامیلکەیشی دەرکردبایە کە ئێستا ئینا زۆر باش بووە دەی باشە با شعر شعرێک بخوێنینەوە بە سەرچاو. حەز دەکەین شعر بە سەرچاو. شعرەکان زۆر جوانن خاتوون من سپاس زۆر دەکەم. کەم بەر شعری باشەکەم لەو زەمەنە ئەوانەی وەڵا تۆ گەر تۆ ئا. بڵێی دڵم زۆر خۆشە سپاس وەڵاهی ئەمیش دەکەم. نامەش دەنجیت بۆ دەنێرم خەمت نەبێ. داگیرم کە. ئەوە عینوانی دەقەکەیە. بە سروشتی خۆت، بە دەستەواژەی نوێ، بە بۆنی ژیاندن. بە کامی دڵ داگیرم کا. بە ئاخاوتنی تازە، بە هەڵپەی گەنجی، بە بیرکردنەوە لە خۆت، بە باشی داگیرم کا. بۆ ئەوەی بکەوینە یەکتر خۆشویستن، بۆ تۆماری دەنگی شادیمان، بۆ هێمنایەتی خۆمان، بۆ حەسانەوەی هەردووکمان داگیرم کا. لە خەندەی لێوی ئازیزانمەوە، لە شکۆی تێکۆشان بە ژیانەوە، لە سەردەمی کاڵیم بە ئاواتێکەوە، لە دڵێکی پاکەوە لە خۆتا ڕامگەیەنە و داگیرم کە. کە شەوانێک نەتتوانی بنووی، کە لە هەموو کەسێک کشایتەوە، کە هیچت نەما لە دەستی بدەی، کە نەخشەی سەرکەوتنت کێشا، کە خەونێک لە دایک بوو داگیرم کە. جارێک بە پەرۆشییەوە، جارێک لە دڵی ڕووناکییەوە، جارێک لە کامڵ بوونتەوە، جارێکیش لە هاوڕێیەتیتەوە داگیرم کە. وەک دووژمنێک کە سنوورەکان دەبڕێ، وەک ئاشتییەک لە کتێبەکاندا نووسراوەتەوە، وەک عاشقبوونێک ژیانی ڕسکاندبێ، وەک گۆڕستانێک لە ناو خۆمدا دامنیشێنە و داگیرم کە. تا بەرەو پێشتر نەڕۆیشتووین. تا دڵپاکی لە دڵپاکییەکی تردا کۆتایی نەهاتووە. تا جەنگ لە جەنگێکی تردا کۆتایی نەهاتووە. تا خۆشەویستییەک لە خۆشویستنێکی تردا کۆتایی نەهاتووە، داگیرم کە. هەموو دادپەروەرییەکان لەیاد بکە. هەموو بەڵێنەکان بشکێنە. هەموو ڕوودانێک بگێڕەرەوە سەرەتا. هەموو تراژیدیاکان وەک ڕۆتین ببینە و ئەوسا داگیرم کە. گرێی دە ئازادی بە خۆتەوە. گرێی دە سەرپێچیەکان بە خۆتەوە. گرێی تە جەرائەت بە خۆتەوە. گرێی دە منیش بە خۆتەوە و ئەوسا وەرە داگیرم کە. تێ بگە لە سادەیی و خاکی بوونم. تێ بگە لە میهرەبانی و نەرم و نیانیم. تێ بگە لە سەنگینی و هۆشیاریم. تێ بگە لە دەرگای داخراو و پەنجەرەی واڵام. ئەو کات وەرە و داگیرم کە. پڕ بە لەوەی کە زۆر شت دەست نادات. پڕ بە لەوەی ڕاستیەکان زیاتر ئازارت دەدەن. پڕ بە لەوەی هەموو ڕێگەکانن دەبێ بە تەنیا ببڕی. پڕ بە لەوەی تەنیایی لە هەمووماندا عاسی بووە. من هەر پارچەیەکم لە شوێنێکە و هەر ڕۆژەی ناوێکم هەیە و هەر ساڵەی لە تەمەنێکدام و هەر کاتێک هەر کاتێک و شوێنێکم هەیە ئیتر بۆ داگیرم ناکەی؟ دەستان خۆش بێ کاک کارۆ دەست خۆشی خاتوو گوڵاڵە. زۆر سپاس کاک تاڵب گیان بەڕێزی. دوو پرسیار لێ دەکەم یەک وەڵامم دەوێ. بەڵێ یەک وەڵامی دوو پارچە. یەک دوو وەڵامی دوو پارچە. بەڵێ باش. خۆشبەختانە خەڵاتی فێستیڤاڵی گەلاوێژت وەرگرت. بەڵێ. کە ئێمە هەموومان دڵمان خۆش بوو بەو خەڵاتە. زۆر سپاسەکەم خۆش وابزانم زۆر دڵم یەکەم خۆش بوو. کەسیش پیرۆزبایم لێ کردی بوو. وابوو تەواو ئا تۆ یەکەم کەس ئا پیرۆزبای چونکە لێ من کردم. هەر هەر کچێک بەشداری بکا لە فێستیڤاڵا لە هونەرا لە ئەدەبا بۆ من جێگەی شانازیە. بەڵێ. یانی دەبێ هەموومان پشت و پەنای بین لەبەرئەوەی. ئەگەر بۆ پیاو جارێک زەحمەت بێ بۆ ژن سەد جار زەحمەت. فعلا ڕێک وایە. من دەستخۆشی لە تۆ، لە خزمت، لە براکانت دەکەم کە ڕێگەیان پێداوی لە فێستیڤاڵ بەشداری بی، لە کۆڕا بەشداری بی. ئەم خەڵاتە گرنگی چی بوو بە نسبەت کەسایەتی تۆ یان ئەو بەرپرسیارێتەی کە پێی بەخشی؟ چونکە خەڵات بەرپرسیارێتیە. بە دڵنیاییەوە. کتێب بەرپرسیارێتیە. بەشی دووەمی ئێوە تۆ لە گروپێکی زۆر جوانای گروپی هاوڕێیانی خوێنەر کە من جارێکی منیشتان داوەت کرد هاتم. ئەم گروپە تا چەند ڕۆڵی هەبووە لە بەردەوامی خوێندنەوەت؟ با لە پرسیاری فستیڤاڵەکەوە وەڵامت بەمەوە خەڵاتەکەوە. خۆی خەڵات پلەبەندی لە شیعرا یا لە چیرۆکا بە بڕوای من لە ڕوێ لە ڕووەکانەوە باش نییە. بۆچی؟ چونکە ئەو دەقانەی کە بۆ نمونە 110 دەق ڕۆشتووە بۆ ئەم فیستیڤاڵە. ئەم 110 دەقە دراوە بە سێ کەس خوێندوێتیەوە. تەزەوق و دنیابینی ئەوان بۆ شیعر و ڕوئیای ئەوان و بە ئاگایی ئەوان لە ناو شیعرا جۆرێکە، بیە هەر ئەم دەقانە بە بە سێ شاعیری کە جۆرێکی ترە. بەڵام دوو شتی بۆ من کرد ئەو خەڵاتە. یەکەم من ئاستی خۆمم زانی. زانیم یەعنی زانیم توان زانیم وام لێ هات بتوانم بزانم من لە چ ئاستێکام لە چ ڕیزێکام بەڵێ لە چ ڕیزێکام لە شعرا گەشتوومەتە کوێ ئەمە یەک شتی ئەویان دووەم شتیش زۆر حەسرەتم بوو لەبەری من یانزە ساڵ لە بنکەی گەلاوێژ مۆزەف بووم ئیشم کردووە درۆ نەکەم بڵێم یعنی گەر لێم لێم تێک نەچووبێت یا نۆ فیستیڤاڵ من لیژنەی وەرگرتنی بەرهەمەکانی فیستیڤاڵ بووم کە بەرهەمەکانی ئەوانم وەرەگرت شعرەکە لە ناو خۆمان ئەهات و ئەچوو ئەم بڵێ ڕۆژێک منیش بتوانم ئەمە بکەم بڵێ ڕۆژێک بتوانم ئەو حەسرەتەی لە منا بڕیەوە ئەوەشی کە ئاستی منی دیاری کرد بۆ من زۆر خۆش بوو دەنگدانەوەیەکی زۆر باشیشی هەبوو نەک بۆ من بۆ هەموو شاعیرانی لەوێ بەشدار بوون دەستخۆشی لە بنکەی گەلاوێژ و لەو ستافە و وانە خۆم لێ تێک نەچۆ قەت ئەو شتە لە من ڕوونایەت قەت ئەو شتە لە من ڕوونایەت من بچووکی هەموو کەسێکم لە هەموو زەمەنێکە بچووکی هەموو کەسێکم ئەو شتم لێ تێک ناچێت ئەکید بە ئەمە بە هەردووکمان شەربەت دەفرۆشن کێشە نییە کێشە نییە شەڕەکانتان وەرەگرم کێشە نییە بۆ هاوڕێیانی خوێنەریش بەڕاستی ئێمە دوو ساڵە بە بەردەوامی کە بەڕاستی جێگای دەستخۆشیە چکە بەردەوامی لە هەر شتێکە سەرکەوتنێکی زۆر باشە هەموو هەفتەیەک کتێبێک ئەبینەوە بۆ ماڵەوە کتێبێک دیاریەکەین ئەیبینەوە لە ماڵی خوێنینەوە و ڕۆژی پێنجشەمە لە ئەمازۆن کتێبخانەی ئەمازۆن دائەنیشین مناقەشەی کتێبەکە ئەکەین. دنیا بینی ئێمە بۆ ئەو کتێبە، ڕوئیای ئێمە بۆ ئەو کتێبە، مەسەلەن چۆن ئێمە لە کتێبەکە تێک هەر کەسێکمان تەقریبەن 25 کەس 20 کەس ئەبین، هەر کەسێکمان چۆن بیر لە کتێبەکە کاتەوە بە ئامادەبوونی نووسەرەکە خۆی. گرنگی ئەمەش ئەم خوێندنەوەیش جگە لەوەی من بۆ بۆ نمونە بۆ پرۆژەی خۆم خۆم ئەخوێنمەوە خۆم حەزم لە چیە خۆم ئەخوێنمەوە بە جیا بۆ گروپیش ئەخوێنمەوە ئەم دوو شتە ئەکەین لەگەڵ ئەوشا ئێمە گرنگەکەی ئەوەیە ئێمە ئەدەبە خۆماڵیەکە با بڵێین لەسەر دەقی خۆماڵی قساکەین ئێمە ئەتوانین پەل بهاوین بۆ شوێنەکانی تر بخوێنینەوە بەڵام بەڕاستی نووسەر و دەق و هەموو شتێکی ئێمە زۆر لا لێ نەکراوەیە یانی هەر ئەنووسین و ئەیکەینە سەر جەریدە و خەینە سەر وەرەقە ئەڕۆین ئەو شتە ئەوەندە فەراغی دروست کردووە ئەگەر چەند گروپێک لەم شارەیە هەبوایە بیتوانیایە مەرج نییە من بڵێم ئێمە تاو تاو ئێمە ئاستێکی بۆ نمونە زۆر زۆر باڵامان تێپەڕاندووە بەڵام بەڕاستی ئاستێکی کەم نییە کە دیاری ماگەچکە دوو ساڵە بە بەردەوامی یعنی ئەوە نە کتێبە کە ئێمە خوێندومانەتەوە. هەموو نووسەرەکانمان بانگ و زۆر زۆر نووسەرەکان پێیان خۆش بووە بۆ ئێمەش زۆر خۆش بووە بیروڕامان گۆڕیوەتەوە گفتوگۆمان کردو بۆ جاری دوایی بەبێ پچڕان لە کرۆنایە بووە لە عوتڵەیە بووە لە گەرمایە بووە لە سەرمایە بووە ئێمە چاومان ئەوە نەبینەوە ئێمە خەم قسەمان لەگەڵ text کردووە لەگەڵ دەق کردووە لەگەڵ کتێب کردووە ئەو شتە بۆ ئێمە زۆر زۆر باش بوو یعنی. خۆش بێ ڕێز سڵاومان بۆ سپاسەکەم بەڕێزی زۆر سپاس خۆش بیت. کاک شاخەوان سدیق و برادەران زۆر سپاس بەڕێزن سپاس دەکەم بژیت. ئێمە زۆر خۆشحاڵ بووین. زۆر سپاس دەکەم. پێویست ناکە نامەی دەنگی لۆ بنێرین بەردەوام بە. زۆر سپاس. ئیتر هیوای سەرفرازی و گەشانەوەی هەمیشەیی بۆ دەخوازین. سپاس دەکەم کاک تاهیر گیان. هاوڕێ و خوشک و ئازیزی ئێمەی. سپاس دەکەم بەڕێزن ئێوە زۆر گەورەن. هیوادارین لە نزیکترین دەرفەتا یەکتری ببینینەوە بەشدار بین لە فیستیڤاڵا دەستت خۆش بێ سوپاسی تۆ ئەکەم دەستخۆشیت لێ ئەکەم بۆ بەرنامەکە سوپاسی ئەو هاوڕێ هونەرمەندانە ئەکەم کاروان گیان ئەو برایانە ئەو وێنەگرانە ئەو تەلەفزیۆنە خۆشەویستە بەڕاستی هەموویان ماندوو بوون دەستیان خۆش بێ سەرکەوتوو بن هیوای بەردەوامیان بۆ خوازم قوربانی بم زۆر سپاس بەخێر بی بەڕێزی بژیت. ئەزیزانم بە شعرێکی خاتوو گوڵاڵە و هەروەها بە. گۆرانیەکی کاکە کاروانینەی ئازیزمان دێینە کۆتایی ئەم بەرنامەیە، پێش کۆتایی سوپاسی بێ پایانم بۆ خوشک و هاوڕێ و ئازیزم خاتوو گوڵاڵە، زۆر سوپاس. سوپاسی بێ پایانم بۆ کاکە کاروان، کاکە ئەرکان، کاکە ئالان، لەگەڵ ڕێزی سڵاوی من، سڵاوی پێشکەش ئامادەکاری بەرنامە کاکە عەبدولغەفار عەبدوڵڵا، تا بە یەکگەیشتنەوەیش تر ئەڵقەیش تر بە خواتان دەسپێرم هەر شاد بن. شوێنێک هەیە ئەمە ناوی دەقەکەیە. شوێنێک هەیە تۆ لە دەمی تفتی بەرسیلە و من لە دڵی شیرینی ترێدا بۆی دەگەڕێین. شوێنێک هەیە ئێوارەمان لێ دەهات ئەکەوتینە توێی خەیاڵێک عیشق تیای ڕسکابوو. شوێنێک پڕ بوو لەو وێنانەی کە تۆ لە هەموو لایەکمەوە دەرچووبووی. شوێنێک هەرچیمان دەکرد بەوێ نەدەگەیشتین. شوێنێک بۆ ئەوەی زیندوو بینەوە دەچووین. شوێنێک هەیە لەوێ بۆشاییەک هەیە. بۆشاییەک هەیە هەمیشە ناوبژیمان دەکات. بۆشاییەک لە ترسی جێهێشتندا بەندمان دەکات. بۆشاییەک نێوانمان شڵوێ دەکات. بۆشاییەک پڕمان دەکاتەوە لە غەریبی. بۆشاییەک لەوێ دەستمان بە یەک ناگاتەوە. بۆشاییەک لەوێ شوێنێک هەیە. شوێنێک هەیە بە دڵ دروستم کرد و بە وشە تێکم دا. شوێنێک بە خەیاڵ دەچووم و بە پێ لێی دەهاتمە دەرەوە. شوێنێک لە چاوی مندا هەڵدەهات و لە وشەی تۆدا ئاوا دەبوو. شوێنێک بۆ ئەوەی ئەوێ دروست بکەم خۆمم تێگیا. درەنگ زانیم ئێمە لە ناوەڕاستی دەریادا گۆڕمان هەڵکەند. شوێنێک هەیە لەوێ کاتێک هەیە. کاتێک هەبوو گەردنی هەموو ڕستەیەکتم ئازا دەکرد. شووم بە نیگاکانت دەکرد. لەگەڵ دوورییەکانت خۆشەویستیم دەکرد. بۆ وشەکانت ڕووت دەبوومەوە. هەشبوو ئەبووم بە دەستگیرانی قومریەکان و سۆزم بۆ ئەکردیتە بەر چایی بەیانیان. کاتێک هەبوو تەنیا چاوەکانی یەکترمان دەخوێندەوە. هەشبوو دەرەقەتی یەک وشە نەئەهاتین. کاتێک هەبوو کاتێکی پەڵەیی. شوانی کەژ و کێو شمشاڵەکەت بگرە لێو تخوا شوانی کەژ و کێو شمشاڵەکەت بگرە لێو بچین بۆ دەشت و کۆسار بۆ سەیرانی باغی سێو بڕۆین بۆ دەشت و کۆسار بۆ سەیرانی باغی سێو. ئەسیری باندی داوم پەروانەی باس و چاوم دەڵێی دەمێ وەرانە فرمێس دێنێ لە چاوم دەڵێی دەمێ وەرانە فرمێس دێنێ لە چاوم دەڵێی دەمێ وەرانە فرمێس دێنێ لە چاوم. شەوا لەگەڵ گەلاوێژ ئەکەومە وتوێژ شەوا لەگەڵ گەلاوێژ ئەکەومە سەر وتوێژ جلوەی جوانی سەرچێرە بۆ ئەمنی گۆرانی وێژ جلوەی جوانی سەرچێرە بۆ ئەمنی گۆرانی وێژ. تخوا شوانە ئەم چەند جوانە ئەم دەشت و ئەم کێوانە بە سۆزی دێڵ بخوێنین ئەم بەسە و ئەم دیلانە بە سۆزی دڵ بخوێنین ئەم بەسە و ئەم دیلانە بە سۆزی دڵ بخوێنین ئەم بەسە و ئەم دیلانە تخوا شوانی کەژ و کێو شمشاڵەکەت بگرە لێو تخوا شوانی کەژ و کێو شمشاڵەکەت بگرە لێو بڕۆین بۆ دەشت و کۆسار بۆ سەیرانی باغی سێو بچین بۆ دەشت و کۆسار بۆ سەیرانی باغی سێو. بە ناردنەوەی ئەو گۆرانیە یەکەمین جار من ناردبووم بەجێی هێشتم وەک ئەو کۆترەی بیگرن و بە هەمان ئەو پووشانەی کۆی کردبوونەوە بۆ هێلانە بیبرژێنن.